بسم الله الرحمن الرحیم و به نستعین. برانی عەزیزم، خوشکان، خۆشحاڵین لە حەڵقەی دەیەمی شەرحکردنی مەتنی مسکە المراد یەکتر دەبینینەوە. طبعا لە حەڵقەی پێشتر باسی چمان کرد؟ باسی الفلاممان کرد، معرفة ونكرة. گوتمان والمعرفة هي المعرف بها. الباس ما کرد کە نەکیرە ئەوەیە کە الفلامی وەردەگری، هەر ناوە کە الفلامی وەربگری، وەنیە؟ ئەمما معرفە ئەوەیە کە بە الفلامە یان ناوی ناسراوە، گوتمان ناوی جێ یان کەسە یان ضەمیرە، جێناوەکان هەموو جێناوەکان ناسراون لە بەروی دەلالە لە کەسێکی دیاریکراو دەدا. و اسم الإشارة ناوی إشارة، اسم أسماء إشارة، اسم ناوی ئاماژە پێدان کە لە نووسیمان چ دەگرتەوە و لە بۆ چێشە، ئەوانە هەمووی معرفەنە. یعنی پێویست ناکە اسم إشارة پێ داوای یعنی علاماتی اسمی لێ بکەی. واسماء الموصولة وهروها أضيفة لما سبقت، يعني أويك إضافة كرا لبو بيش خوي. طبعا يعني أو سي أقدار بعد بالتايبتي أو سي إيش بي استاكن لدرسي جوا بزانا ضمير واسم إشارة وموصول، اسم موصول إيش زور بوسية لو درسي دي تيشت بي مانسا أسبتان ضرم لدواي أو دين أسد درسة شريكة درسة كشتيا. وكذلك المبني والمعرب، أوتيا وكذلك المبني والمعرب. إذن ما بستم وكذلك لبو تدقريتوا لبو تقسيمات اسمك دقريتوا، يعني قلت ما اسم أتو أو ناوى لتنروك وبتنروك توزيع دبي أو اسم آية لروي معرفة ونكيروتيا، ونيا هاي كم زارت كلمة كزارتيا ولو سرتا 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 كلمتيا كلمة اسم فعل حرف زاري وملو ديالك والله اسم درتو باشا لا اسمك شو تسن تقسيماتك كم هي أو اسم معرفة النكرة اسمها معرفة النكرة باشا كاسمك ديالك اسمك معرفة النكرة باشا دواء أو مبنيا معربة بله دوباره وتقسيماتك كي باشا دكواتتو يعني شلون دلي أو هذا توانيتو مثلا لا برتشي أو هابكيوا بنسي الاسم باشا الاسم أو هابيكينا وبازنك مثلا تقسيمية كم تقسيمية كم لرويته أو نكيرو معرفة باشا نكيرو معرفة مثلا أو تقسيمية كم تقسيمي جوم لرويته مبني ومعرب أو لبرو فعل يشبه ماشي ها من حيث أو أنا تقسيم ذكره أو زي سما تقسيمي اسم ضروري نكيرو معرفة وخيمان أو اسم نكيرة معرفة دين لروش تشيكو مبني ومعرب مبني ومعرب بس أقدار به مبني ومعرب تنها تايبتني باسم تنها تايبتني باسم باسمه فعله يعني كما مصا يعني اسم هي مبنية اسم هي معربة فعل هي مبنية فعل هي معربة إيه باش مبني معربتيا تمشي زور طلبة يبسي وزنازن فقيري معناه دري مبنية فعل ماضي دريته مبني فعل أمر مبني يعني شلون بابتك بابي المزاين فالمبني جارب زانه مبنيتيا هرچندا اما بيتان ظلم مبني زيادة اللي تداهي ومعرب زيادة اللي تداهي. فالمبني ما لم يؤثر عليه عامل وبقي على حاله. مبني أويكا عامل إشي لسرناك بتابتو عاملي كلا بيشي هاتيا عامل إشي لسرناك يعني حركاتي ناتواني بقوري إيه وبقي على حالي لسا حالي خوي دبنيتو اسمه يعني كو مصاكو اسمه بان بون منام اسم موصول ما خين بوني تازه اسم موصول كنم نسيا كاكا كاكا وانا دنسم كا لبي من هي من اسم موصول شو من اسم استفهام شو بس هو اللي قال لبو مستوعب التي يعني س أوي شيء مؤنث التي كا أوتيا حرف جر أو حرف جر لدواوي اسم هاتيا يباشا بخومان دزانين ماموسا حرف جر بو نمونة بعلايبينين باشا. ئەوە علاوە طبعا تۆخی دەکەم لە بۆوانێک کە ئەندە گلیان هەبوو دەیان گوت ئەوە دەنووسێ مثلا على بن مثلا دەڵێم شەجەڕەتی دەبی چ لە ئەوەی بکەم حرەکە ئاخری؟ على شجرة أو على الشجرة. ئێستا وەش دەبی وەی لێ بێ علای سەرونی وەی لێ دێ؟ التي کاکە ئیسمە چکەت دەدەمێ؟ على کاکە أنا. مامۆستا و کۆتایەکە ئەلیفە کاکە قەینا نحن. دەی خۆ قسەت نییە لەسەوەی. دەبی برێ على نحني. لنحني. لام حرف جر نییە؟ بنحني. شتی وا هەیە؟ دەگۆڕێ؟ ئەو پرسیارەکە دەگۆڕێ؟ ئێستا لێرە گوتم على الشجرة. لۆ کاکە بوویتە کەسرە وەڵا علای لە پێشاجێ بوویتە اسم مجرور. ئەدی ئەوە نەحنووە خۆ فەرموو ضەممەیە علای لە پێشاتێ لۆ نەبوویتە نەحنی؟ ئەوە لێرە پێت دەرێ ئەوە مەبنیە. ئەوە مەبنیە. مبني يعني ئەو عاملەی کە لە پێشی دێ یان عوامل يعني ئەو عامل يعني ئەو شتەی ئیشی لێ دەکا کاری لێ دەکا کە دەیگۆڕێ. هەڵێ؟ حرەکەی ئاخیر دەگۆڕی ئیشی لەسەر دەکا عامل نایگۆڕی حرەکەی ناتوانانی بگۆڕی. مەبنی ئەو هەیە. باشە؟ ئەما معرب ئێستا پێتان دەرێن بە چی دەشوبهێنین. ئەما معرب. أما المعرب ما تغير حركة آخره حسب العامل أو حسب العامل. باشا دكواتا معرب سيا معرب أويا كحركي دقوري حسب عاملي. كابرا نرمونيانا رغنية على بي دري بخير بي مثلا حرف جر براسا كسر دبي ببتا فاعل هردستو ببتا مفعول به نصب دبي دتقيه تيجي شي بۆ نمونە ئەو ناوەی کە بۆ نمونە معربە ئێستا نحن مبنية. ها دەمەکان کە دیتر ضمیر و سوتم دیار کرد ضمیر اسم اشارة اسم موصول گوتمەوانە چییە؟ ئیشم پێ دەبی. ئەو مبنینە. زانیت ئێستا لە بۆچی ئیشم پێ؟ حركة ناگۆڕێت نە ضمیر حركة دەگۆڕێت اسم اسم اشارة نە اسم موصول. باشا أما المعرب هرتي معرب تغيير وحركة آخره ما تغير حركة آخره حسب العامل. يعني مثلا سا كاكا عليمان هي علي نقعله باشا ئەگەر ئەو عەلیە ئەو عەلیە بینمە ناو جملەی باشە بزانم حرکاتی دەگۆڕێن نا بێ زۆرە بە محەممەد و زەید ماگرتیە و جارە دەیکەینە عەلی دەرێم جاء. جاء چێ؟ جاء علي. بۆ چ؟ مرفوع. لۆ لەبەرەوەی عاملێک وەی لێ کردی عاملی چۆ لێ کردی؟ فعلەکە فعلەکە ئەوی کردی تەفاعلی خۆی یعنی ئەو فعلەیە وەی لێ دەکات طبعا فعلەوە لە فاعل دەکات لۆ فاعل بکر ضمەیە مرفوعە چێ وەی لێ دەکات؟ فعل وەی لێ دەکات فعلەکە وا دەین دەرێ وەرە ئەتو فاعلی منی لۆ دەبی مرفوع بی ئەم فاعلم دەبی مرفوع بی ئەویش مرفوع بوو تا ئەو وەی لێ کرد. کۆ حرف جەر اسمی پاشە خۆی چی دەکا؟ مەجرور دەکا وەنیە؟ فعلیش ئەوها فاعلی چی لێ دەکا؟ مرفوع دەکا. عادی بەس ئەمە هامان نەخین لێ. باشە ئەو عەلیەکە کاکە عەلیەکەی بکەمە مەفعول بهی بیکەمە بەرکار ها با بیکەینێ کاکە ڕەئەیت کاکە لۆ بکەینە ڕەئەیت باشتە چکا ئیمام عەلی دەکەینە بایعەت بایعەت یانی چە؟ بەیعەتم پێدا بایعەت بایعەت چ؟ بەیعەتم بە عەلیدا عەلیەن ئەدی هۆ چییە؟ وەمان نەخین لەوەی نەمان گوت تەنوینی نەسب چی پێ دەوێ گۆچانەکەی هەیە ئەنیە؟ باشە خێر لێرە عەلیون لێرە بووە عەلیەن لۆ لەبەر بۆ مەفعول بهی لەبەرەوەی بایعت فعل فاعلە تووە منم ضميرە جێناوە ئەمن بەیعەتم دا بە چێت دا بە عەلی دا عەلی دەبتە مەفعول بی بەرکار بەرکاریش لە زمانی عەرەبی چییە؟ منصوبە. دووبارە هەر فعلەکە وەی لێ کردیە گرنگە وێ عامیلێک ئیشکەرێک ئیشی لێ کرد یان نا؟ ئیشی لێ کرد. باشە دەیکەمە کاکە و جارە دەیکەمە مەجرور. سەلەمت على. ئەوەی ئەو عەلای کە نەحنوی هیچ لێ نەکرد بزانین چا لە عەلیەکە لە ناوی عەلی. سلمت على سلمت على علي. بڕۆنێ. طبعا من جاری دیش پێم گوتن. شەدە کو دەنووسێەوە نییە؟ شەدە ینی مەسەن دەکرێ ئێستا ئەو یاە مەسەلەن وەکو نووسین. دەکرێ من ئەوە کەس شەد دەکرێت دەتوانم کەسراوها بنووسم. فەتحەش ئەوها ضەمەش ئەوهاوە نییە؟ بەڵام دەشکرێ کەسرا ئەلێرە بنووسرێ. دەکرێ بەڵام وا جوانتر لە بنی بنووسرێ. باشە؟ تەنوین کەسرش لێرە دەنووسرێ. لۆ تەنوین ئەگەر ئەتوو شەد دەکەی لابەی طبعا دەبتە چێت تەنوین فەتحە یان نا؟ ئەو دەبتە تەنوین فەتحە. بەس نا ئەوە شەد دەبی ئەو های لێرێ. لە بۆ ئەوانەی کە عینەن تەڵەبە زۆر جار هەبوو ئەو هابووە وەی زانیە فەتحەیە یان تەنوین فەتحەیە لەبەری لەسەریتی. على أي حال. على علي. سلمت على علي. لو بو كسرة بهوي علي. بهوي على. على علي. استزاني ممزانة حركات دقوري دك ما هو معربة. ما دام حركي دقوري معربة. يعني كنت مختصر يسأل أو نحن من كوي كم نحن مبنية ناقوري بخواي بري. نحن جئنا هر نحن ليرة مرفوعة مبتدايا هر مرفوعة. بلاي نحن بك مفعول به هر نحن. حرف جاري لبيش فيه هر مفعول نحن. نابتي هر تند نابتا وي منصوبه. أنا بلا ما بسم يعني بك هر شكر نحن. باشا يبقى مبنية. دكاتة كرت مختصر اسم مبني ومعرب بتسلك كمان. يعني بتسبي شو هنا مبني خانية معرب كرفانة. مبني تيا خاني يساو جيارة لست دروس كريا بنا كريا لسو بلوچ. جا بنا دەکرێت لەسەر بلۆچی لەسەر کەرپوچی لەسەر بەردی شاخی لەسەر چیمەنتۆ و نازانم چی لەسەر بینا دەکرێت بینا کرا. ئەو ژیار دەکرێت یەک سانتیم بیبێ لە ها ناتوانێت بریاڵە جێی دەگۆڕمەوە وەنیە شتیوانە دەکەواتە ئەتوو بینات کردیە تەواو دەبیان بیڕوخێنیان هۆتە ناگۆڕدرێت جێ تەواو. ئەمما معرب ئەمما معرب وانیە کەرەڤانێ کەرەڤانە چ لێ دەکەی لە دوو سیارە ڕادەچ شوانە چەند دەربێ دەیبێ دەکاتە ئەوێ ئەوانە معربن ئەوانەش مەبنین ئەوانە خانینە ئەوانەش کەرەڤاننە جیان دەگۆڕێ. باشە لۆیە ئەگەر زانیت ئیسمەک جێی ئەوە حرەکاتی دەگۆڕێ و معربە ئەگەر دیتت ناگۆڕێ مەبنیە. بەس مەبنی نقطە زۆفی خۆی هەیە ئەدی بزانم زانی نقطە زۆفەکەی کەنجینی کە حرەکەی بە مەجبوری دەگۆڕێ لە یەک حاڵەتدا حرەکەی مەبنیش دەگۆڕێ کورە فعل بی حرف بی ئیسم بی مەبنی کەنجینێ دەگۆڕێ حرەکەی. بزانم دەزانی وەختی چێ؟ دەگۆڕێ حرەکەی دەگۆڕێ. نا نووسەر بگرەوە لە خۆی دەیکاتەوە مەبنی. یاڵا کاکە وەختت دەدەمێ دەشزانی 100% دەزانی لەبەوێ لە ئەجڕومی خوێندیتمان بەڵام ئێستا کو لە فکرتە نازانم. بێشەوەی بێمە ئەوە بێم بەس باسەکی ئەوە بکەم معرب و مەبنی ئێستا زانیم چییە. یعنی ئێستا بابین دەتوانین جەدوەلە چی بکەین دەتوانین چ بکەین جەدوەلە چی بکەین. باشە ئەوها ئەوە تەمان کردیتمە ناوەندەکەشن. کاکە ئەوە مەبنی ئەوە معرب. بزانین ئەو چ شتێک مەبنیە دائما چ شتێک معربە دائما. ئەوانەی مەبنینە دائما إلى يوم القيامة دەبی مەبنی بن. چنە؟ یەک. ئەرێ سۆر دیارە؟ یاڵا چمان هەیە دائما مەبنیە؟ جارێ لە فعلەکان و فعل فعل ماضي. كاكا بكما الفعل الماضي. يلا قينا باب فير بن اگر ماضي بابي الفلان بيو هذا نسي بس زار ولا بو خير كردني نسي ماضي ماضي يا اخويا قبل بي الفلان بو دبين بري ماضي. فعل ماضي. دوام. فعل امر. فعل أمر. چیکە مبنية؟ فعل نما. لە ئیسمەکان چ؟ ئەوانەی مەبنینە یعنی مثلا حروف أدوات. چنە؟ مەبنینە. یعنی حروف جەڕەکان چنە؟ هەموو مەبنیە. باشە؟ حروف نازام نەسبەکان هەموو مەبنیە. مثلا تو حروف ئەدەوات مەبەستم پێ ئامرازەکانە هەمووی مەبنی. چی کەشمان هەیە؟ بعض الأسماء. چ؟ بعض الأسماء. تخوا بعض الأسماء كان ئێستا پێتان دەرێم چییە؟ لە خۆتان بنووسن. هەندێک ناویشمان هەیەش مەبنیە. ئێستا خاڵ پێنجەمیشمان هێری. وەکو چ؟ ضمائر. لە هەندێک لەو ئیسمانە کە مەبنی چ؟ ضمائر ضمير متصل ومنفصل. یەک ضمير متصل ومنفصل من يبري معربة. هەمووی مەبنیە. چ حرەکەی ئاخری چی هەر ئەوێ تەوا. بشفڕی هەر بزنە. باشە؟ ئێ ئەوە یەک چی کەش؟ ئەسمائی مەوصول چیکە؟ ئەسمائی ئیشارە ناوەکان ئیشارە چیکە مەبنیە دائما؟ ئەوانە خۆشی بکوژی هەر مەبنیە چیکە؟ ئەیە چیک ئاخر شتی کەشە؟ لەکەواتە حروف ضمائر ئەسماء ئیشارە ئەسمائی فعلێکی کەشمان هەیە لە حاڵەتەکی مەبنی دەبێ هیچ؟ فعل مضارع. فعل مضارع كمان مبنية. مبنية ليس حالتك. بالضبط. فعل مضارع بيتو بالي بن السمتخوا زون نزمة. بنزميان فعل مضارع. اگر چی پێوە نووسابوو؟ نونی نسوە و نونی تەوکید. باشە؟ نونی نسوە و نونی تەوکید. ئەوە لە ئەفعالیدا دەیخینین ئینشاءڵڵا. یعنی مامۆستا ئەرێ و چ مایەوە دیلۆلای؟ ئەو چ مایەوە؟ کە دەکەواتە مضارع. بەڵام ئەغلبی 100% مضارع. ئێستا فعل ماضی 100% چییە؟ مبنية. 100% أمر مبنية. حروف مبنية. ضمائر واسم إشارة واسم موصول هەندێک ناوی دیکەشمان هەیە مبنين. بس مضارع 100% مبنية معربة نەخێر ئەوەی لێ دەکەی بابرین کاکە سەتانەوە تقریبا. سەتانەوە دوهەشت تقریبا. 95 ئەو هەر بەس زۆرینەیە زۆرینە هەر زۆری مضارع چییە؟ معربە. حركاتي دەگۆڕێ. چی دیکەشمان هەیە؟ الأسماء. الأسماء. ئەویش بە هەمان شێوە هەمووینە ئەغلب. ئەوەش چییە؟ ئەغلبیە. یعنی هیچ شتێکمان نییە مامۆستا بەری 100% و هەمووی معربە؟ فعل مضارعش هەمووی 100% معرب نییە. 105 لێ دەرەچی لەو دوانەی. ئەسمائیش هەمووی معربە؟ ناوڵەوتە ئەدی اسم إشارة اسم نییە؟ مبنية. اسم موصول اسم نییە؟ مبنية. ضمائر اسم نییە؟ با لەبووی لێ زێناوە دێ مبنية. اسمی دیکەشمان هەیە خۆرەوە نییە. أسماء استفهام. اسم استفهام كاكا متى أين ماذا لماذا أوانتنا اسم استفهام أنا ناوي استفهام لبو بسيار كنا مبنية معربة مبنية. أسماء استفهام لو خد بملاحظة بنوسة أسماء استفهام هموي مبنية بس أي لدرتي أي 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 بس أويان حركة دقوري مع معربة. أما أسماء استفهام كان هموي مبنية بس دوين منوسي هاي ما مصا يعني زور بيتيا مبنية. بەڵام لەگەر ئەوەیدا ئەو دوو خاڵی کە لێرەنا ئاگەدار بە ئەو زۆرینە ئەوە کەلیماتەکی گەلێک زۆری زمانی عەرەب پێک دێنن. یعنی ئەوە نییە لەوانەیە ئێستا لەوانەیە پێت بری هو ئەگەو فعل ماضی هەمووی ئەمڕۆ هەمووی حرف هەمووی بعض اسماء یەک کۆمەرماخین اسم استفهام موصول و نازام چی چی هێگە بەزەوەندە بی وەڵای ئەوە مادەم بزانین چیە 70% زمانی عەرەبی مەبنیە 30% 75% 125% نا ناتوانم سەتایەکت دەمێت بەروی بەڕاستی لە کرم نییە برم. بەڵام زۆرینە معرەبن. لەبەری لۆ ئەتو عەدەدی وشەکەی حساب کە. هەر ئەسما ئەسما گەلێک زۆرە. تو مثلا هاتو هەر فعلێک دەتوانین اسم فاعل و اسم مفعول و نازانم چی و چی و چی و چی لێ دروست دەکەوان هەمووی معرەبن مثلا. دەکەواتە زۆرن معرەب وەکو عەدەد گەلێک زۆرن بەس وەکو خاڵ کەمە. مەبنیش وەکو خاڵ زۆرە وەکو عەدەدیش زۆرە بەس وەنیە ئاها لۆ دەکەواتە یعنی ئەوە ناکاتەوەی کە معرەب لە زمانی عەڕەبیدا وشەی کەمە و وەڵا کەمینەیە. بەڵام ئێستا زانیمان دەکەواتە ئێستا زانیمان چ مەبنیە لە زمانی عەڕەبی چ معرەبە. فعل ماضي دي ديك سبري فعل ماضي مبني فعل أمر مبني. ئەجا ئێستا دێم معرەبیش دەخینم ئەوکان یەکسەر ئیعراب فێر دەبین. ئیعراب کو بکەین؟ ئا پرسیارەکە والله ڕازەکە ئێستا جواب باش بوو هەروەت گوت ناتە مشکل التقاء ساکینین والله ڕازەکەی با فێر برێم. پرسیارەکەی کە لە مامۆستام کرد گوتم گەنجینێ مەبنیش بی دەبی سەری خۆی نویکا و حرەکەی بگۆڕی لە التقاء ساکنین. التقاء ساکنین طبعا لە زمانی عەرەبی قاعدە هەیە. عەرەب نە بە ساکین دەست پێ دەکات نە دوو ساکین دەگاتە یەک. وەیە نە ئەو زمانی عەرەبیە. یعنی هیچ کەلیمەک نییە بە سکون دەست پێ بکا و هیچ کەلیمەکیش نییە بە سکون کۆتایی پێ بێ بگاتە سکونەچکە دوو سکون بگاتە یەک. شتی وا هەیە لە زمانی عەرەبی؟ شتی وا هەیە؟ دوو سکون نابی بگاتە یەک ئیلا دەبی بە ڕێک خۆتی لێ ڕزگار کەی. زۆر کەیف خۆتە بە فەتحەی دەکەی کەسەی دەکەی ضەممەی دەکەی بە مەدی خۆت لێ ڕزگار دەکەی بە کەیف خۆتە گرنگە وێ دەبی خۆت لێ ڕزگار کەی. کو تەمشاکە ئاەتەکمان هەیە دەرێ قل اللهم وەنیە قل قل اللهم اللهم وهذا نسي باشا قل فعل أمر مبني وتسكون باشا فعل أمر مبني دەگۆڕێ بێزەحمەت ئەو سکوونەی دەتوان بکەی کەسرە ئەوە ها دەتوانی نەخێر ئەڵایەکە چییە؟ بەویش بە سکوون دەست پێ دەکەن بەوی باخ بە چ دەست پێ دەکە بە سکوون باز بێ زەحمەت دوو سکوون بگاتە سکوونەچکە چی لێ سکوونێک بگاتە سکوونەچکە چی لێ کا بێ زەحمەت بەبێ ئەوەی بیخین بەبێ ئەوەی بیگۆڕی دەکرێ برێم ئەها من بە عەکسی بزانە چەند ناخۆشە قل اللهم قل اللهم دەکرێ ئەوها دەکرێ قل اللهم نابێ چی لێکەم لۆی خۆش بخوێندرێتەوە دەبیرێت چێ؟ بڕۆ لە قورئانێ تەمشاکە بزانە چۆنە قل اللهم قل اللهم مالك الملك باشە باش نمونە چکە لە بۆ ئەوە چیە ئەوە لۆ کەسر بووە کەوتاییەکەی لە بەرەوەی هەر بەوەی بەبیرت بێتەوە فعل قەت کەسری وەردەگری؟ قەت قەت شتیوانە فعل کەسرە کوفرە بەس ئەجۆ لۆ کەسری وەرگرتیە التقاء ساکنینە یعنی بەس لە بۆ بەچ گوتنی لە بۆ ئیش بەڕێکردنەکەیە یعنی تا ئەتوو لەفزەکە تێک نەچووی لە شتیوا هەیە فعل کەسری وەربگری کوفرە کوفری عەرەبی ئه مثلا دەرم من من ها الذي كاكا من الذي من الذي من الذي شتی وا هەیە دەیکەینە چ من الذي فعل هذا؟ من الذي؟ کێ ئەوەی کە ئەو ئیشەی کردیە؟ اسم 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 استفهامە اسم استفهامەکەش مەبنیە و مەبنیە لەسەر سکونیش و بەس بووە کەسرە بەدەستە خۆی نیە بە التقاء ساکینین یعنی ئەوە حاڵەتەکی ناچاریە یعنی لەگەر ئەوە ئا ئێستا و حرەکەی گۆڕا ئەو مەنە دەبتە معرب بێ زەحمەت لەبەرەوەی حرەکەی گۆڕا نەخێر هەر مەبنیە بەس ئەوە بەس خۆی ڕێکخستیە خۆ خۆی لەگەر ڕێکخستیە باشە ئاها بزانە بزانە حرەکە وشە بە وشایەتی خۆی. وشە بە وشایەتی خۆی خۆی لەگەر گەرە خۆی ڕێک دەخا. هەندێک ئینسانمان هەیە بە عقرایەتی خۆی خۆی لەگە کەس ڕێک ناخا. یعنی ئێستا ئەو مەنە سکوونە لەو نەفەرانەن کە مەبنیە دەرێ ئەمن بە حیاتی خۆم دانانوێنم، حرەکەی خۆشم ناگۆڕم، ناچەمێنم، سکوونم سکوونم، من من، قل قل. بەس دوای ئەوەی هاتە سکوونەشکە گەر هاتەکنی، ئێ سکوون لەگە سکوونی کو دەبی کاکە؟ کە لە ڕق لەگە کە لە ڕقی دەبی؟ دەبی یەکێکیان خۆ بچەمێنی، ئەگەر نایەکێکیان ملیان دەشێ. دوو مدیر ناوی. دوو سکوون پێکەوەش نابی. فەرموو ئەوە تەنازولی کرد. هی هەر یەکەم دەبی تەنازول کە. شتی وان نییە بابە، شتی وان نییە، دەبی یەک تەنازول کە. ئەوە هەلۆ عەقل لەوی وەرگرن. زمانی عەرەبی ئینسانی بەخوای پەروەردە دەکا، بەس حەیف. باشە با بێن بزانین. بین یا الله بسم الله. بین بزانین چ بکەین چێ دێ. وهو ثلاثة أنواع. طبعا ئەم دەرم ثلاثة أنواع لە ڕووی فعلەوە، ها سەپێتان دەرێم. علاماتی إعراب. علاماتی چیەوە؟ کە دەرێمەوە وهو ثلاثة أنواع مەبەسم پێ چییە؟ معربە. معربیش لە چێ؟ لە ئیسم. ئەمە لە چێن دەرم؟ باس چ دەکەم ئەم جارێ؟ باسی ئیسم دەکەم. لەوەی لە ئیسم باسی چم کرد؟ معرفە و نەکرا. دواتر من باسی چم کرد؟ ئیسم معرب و مبنی. بەس طبعا لە ناو قسەکان فعلی هەر هاتی تەنایەوە نییە؟ دوا هەر ئیسم بەخۆی چەند علاماتی هەیە، چەند معربە کە دەبتە معرب لەسەر چ و چ معرب دەبی. باشە؟ سێ مرفوع منصوب مجرور. کورە تەڵەبە فەقیرێ قوربە سەرێ لە چەند سا چەندی چەند سارە ئیعرابی دەخینی نازانین، دەڵێ فاعل مرفوع علامة رفعه ضمة، نازانین چی. مفعول به منصوب علامة نصبه فتحة، اسم مجرور علامة جره كسر. فقير نازانین چ باسە چ موضوعە. کاتی من کەوشەی مرفوع جێ لێ بوو، یعنی ئەوە ئیسمەکە کۆتایەکەی چییە مامۆستا ئەحمەد؟ ئەجا با ئەمە ضمەکە ڕئیسیەکەی چی؟ ئەو چی سکوونم دەنا. ضمەکە ڕئیسیەکەی چی؟ کە گوتمان مەرفوع یعنی چ؟ کۆتایی ضمێ. کە گوتمان منصوب یعنی چ؟ کۆتایی چییە؟ فتحەیە یان تەنوین فتحەیە. طبعا ئەوەیش ضمە یان تەنوین ضمە، ها باشە؟ فتحە یان تەنوین فتحەیە. کە گوتمان مەجرور تەواو. هەر قورسە. یعنی ئێستا دەمەکانی کە فعلێکم هیناوە، ئەوە عەلیم هینایەوە، وتم جاء علی بە تەنوین ضمە، مرفوع منصوب مجرور کامیانە؟ مرفوع علی. رأيت عليا كما منصوبة. سلمت على علي تيا مجرورة كتاكي كسرية والسلام. يعني عند قرصة أو علامات الرئيسية كان علامات دي كشي ونيا بوزاناني زاتر پەیوەندی بکەم بە کۆرسی ئازڕومیە. باشە؟ لێن دەرقڕ بەسەر خسەوی خۆزگە. عەفوەن ئەگەرت لە زیاتر من تەلەفۆنەکەی جواب دێمەوە. باشە، بابین بزانین، مەرفوع کە ضەمەیە، مەنسوب کە فەتحەیە، مەجرور کە کەسرەیە، باسیشمان کردیە. یعنی، نمونەمان لەسەر نییە. تو باس با نمونەی دیکە بینەوە. باشە. يعني ئێستا کە دەڵێم مثلا، ذهب محمد. ذهب محمد. باشە؟ ذهب محمد. محمد حالەتی ئەعرابیەکەی چییە؟ لە بۆ حالەتی ئەعرابی ڕەجاءً گوتمان تەمشە ئاخیر پیتی دەکەین. تەمشە ئاخیر پیتی دەکەین. ئللا ئەگەر بێت و ضەمیرەکی پێوە نووسابی، ضەمیرەکە حساب، ضەمیر حساب ناکەین. ئێستا دێم پێتان دەرێم لۆ. محمد فاعل ئەوەیە مەرفوعە. ئەگەر برێم ڕەئەیت محەممەدەن، کێم دیت؟ محەممەدم دیت. محەممەد چییە؟ سلمت على محمد. باش. تەمشاکەم. لۆیە ئێستا محەممەد چێ ذەهەبەکەی کردە؟ محەممەد. محەممەد بکەرەکەی بکەر لە زمان عەرەب پێ دێن چ؟ فاعل. فاعل دەبی چ بی دائما 100% مرفوع دەبی فاعل دائما مرفوع بی. لۆیە ئێستا برێم ذهب محمدا چ؟ ذهب محمدا هەر تێک چوو تەواو وەزع تێک چوو شتی وا نییە. ئەه ورأيت محمدا دەبی برێم رأيت محمد ئێ باشە رأيت ئەمن دیتم ئێ محمد لۆ بووتە فاعل ئەمن دیتم محمد دیتی ئێ چێ دیتی ئێستا بەس بزانم رأيت محمد شتی وا نییە. سلمت على محمد هو چییە؟ وعلى چییە؟ ئێ کو دەبیرێ محمد محمدا نابی. باشە على أية حال طبعا ئایا ئەو ضمە و فتحە و کەسرە ئەوانە جێگرەوەیان هەیە یان نا؟ زۆر بە کورتی زۆر زۆر بە کورتی کاکە ئەوە لەبەرەوەی لە بۆ پۆلی 12 ئەوانە وها دەنووسین دەڵێن کاکە مەرفوع بوو ضمە بی تەنوین ضمە بی یان دوو شتی دەدەمێ بە کورتی مختصری ئەلف و نون و واو نون. ئەو ئەلف و نونە ئەو ئەلف و نونە جێی ئەو ضمەی دەگرنەوە. نەری ئەو تۆ نی مامۆستا حەرەکەی لەسەر کاکە و حەرەکەی حساب نیە قوربانی خوا پێغەمبەر بم. ئەلف و نون بە کاملی جێی چێ دەگرتەوە ضمەکە، واو نون بە کاملی جێی ضمەکەی دەگرتەوە. تەواو ئەو ئەوەیە ئەو فەتحەیە چ جێی دەگرتەوە؟ یا ئەو نون. ئەوجا یا ئەو نونەکە بە هەر حەرەکەک بی، ئەگەر بە کەسرە بی وەکو مثەننا، بە فەتحە بی وەکو جەمع. لەبەر دەزان ونیە ئێستا دێمە سەری بکە مەبەستم چیە کەسرە فەتحە بی. ئەری ئەوە بە هەمان شێوە چ جێی دەگرتەوە؟ یا ئەو. یەعنی ئیسمەکت دیت بابی من، ئیسمەکت دیت کۆتایەکەی ضەمە بوو یان ئەلف و نون بوو یا واو نون بوو مەرفوعە. ئیسمەکت کۆتایەکەی فەتحە بوو یان یا و نون بوو مەنسوبە. ئیسمەکت دیت کەسرە بوو یان تەنوین کەسرە بوو یان یا و نون بوو مەجرورە. بەس مامۆستا دوو هەردووکیان یا و نون نییە، بە هەردووکیان یا و نون. بەس مەجرورەکە بۆی دەزانی حەرف جەڕی لە پێشە یان مضاف ئیلەیە. نەمان گۆ مەجرور چەند حاڵەتمان هەیە لە بۆ مەجروری؟ دوو، یان حەرف یان ئیسم مەجرورە حەرف جەڕ لە پێشە یان تۆ دیتت مضاف إليه یان حرف جر لە پێشە دەبتە کامیان ئەوە ئەگەر نامەنسوبە ئەوە دێمە سەری دوایان دەک تەفاسیلێکی کچکۆکە کرد دێمە سەری بۆیە تا نمونەی لەسەر دەینەوە تەڵەبە هەندەکەیە تێناگەن ناحەقیشان هێشتەکە نوێ من بەهەرەوها بەدەم برێم تێناگەن. ئێستا زانیم ئیسم مامۆستا مەرفوعی هەیە مەنسوبی هەیە مەجروری هەیە. باشە لە بۆ تەڵەبەش سەرەتا بەسە فاعلی بخینی وەکو مەرفوع، مەفعول بهی بەرکاری بخینی وەکو مەنسوب، ئیسم مەجرور و مضاف الیه بخینی وەکو مەجرور. تۆ ئەوانە جارێ بەسە، یعنی پێویست ناکە ئەم بچم یەک کۆمەر مەرفوعات و مەنسوبات و شتانەی لە بۆ بینم وایان نا. دەکەواتە کورت و مختصر زانیمان ئیسم مەبنی و معرەبی هەیە، مەبنیەکە حرەکەی ناگۆڕێ، معرەبەکەش حرەکەی دەگۆڕێ، حرەکەشی بگۆڕێ ئەو سێ حرەکەمان هەیە، یان ڕەفعە یان نەسبە یان جەڕە. ئەی مامۆستا شتێکم جێ لێ بووە، چ جێ لێ بووە؟ لە جەزم ئا کاچ منەوە پەیوەستی پەیوەند نییە بە ئیسمەوە، ئەو پەیوەستە بە فعل، ئەو لۆی نەهات مەسەلی. ئەدی کو چەند دەقەمان لێ ڕوومایە؟ یاڵا بزانین شتۆکە چێخین. والأفعال ثلاثة أنواع كما في الكردية. فعل كانش چەند جۆرن؟ سێ جۆرن وەکو چۆن لە کوردیدا هەیە. الماضي یەکەمیان فعلی ماضی، ئەجا دەتوانین بە خۆتەوە تەقسیمات لێ بۆ بکەی. فعل دەبتە چەند؟ ماضی، دووەمیان چییە؟ سێیەمیان تەواو ماضی مضارع ئەمر. دەرێ الماضی یەکەمیان ئەو یەکەم ئەو کوروەرەوە. یەکەمیان ماضیە. واسمه يدل على المسمى عموما. يعني چه؟ ناوی ماضی، ناوی ما ناوی چه بخو ماضی؟ ماضی يعني چه؟ هر وشەی ماضی يعني رابردو. مضى يعني روي. ونيا؟ مثلا درم، رمضان. رمضان. لا تحزن على ما مضى. لا تحزن على ما مضى. يعني چه لا تحزن؟ خەمبار مەبە لەسەر چه؟ على ما مضى. لەسەر ئەوەی کە ڕۆی، لەسەر ئەوەی کە ڕابرد. إذن ماضی يعني ڕابردوو. ناوەکەی دەلالەت لەسەر خۆی دەدا، هەر بە خۆی دەرە کاری ڕابردوو، یعنی کارەکە ڕۆیشتێ. ئەها اسمه يدل على المسمى. مسمى یعنی چ؟ ناونراو، ئەو شتەی ناوم لێ نایە. یعنی ئێستا بۆ منم ناوم چییە؟ زیاد. ئەها ئەو ئینسانە، ئەو ئەوە، ئەو ئینسانە ناوی زیادە، زیادەکە ئیسمەکەیە، ئەو هەیکەلە چێە؟ مسەماکەی، ناو لێنراوکەیە، ئەو شخصە. باشە؟ ئەوە ناوی چییە؟ قەلەم. ئەو هەیکەلە چییە؟ ئیسمەکە یان مسەماکەیە؟ هەیکەلەکە مسەماکەیە، قەلەمەکە ئیسمەکەیە. ئیذن فعلەکە بۆ نمونە دەمەکانی کە ذەهەبەمان نێوە، وەنیە؟ وەنیە مەثەلەن چی کەمان نێوە؟ جاءەمان نێوە، ئەوانە فعلی ماضینە. هەر ناوەکەی خۆی کە دڵی ماضی ڕابردووە دەلالەت لە حاڵەتەکەی خۆی دەدا کە ڕابردووە کاکە فعلەکە کۆشتاییەتە. عموما لۆ دەرێم عموما زۆربەی جار لۆ یعنی مامۆستا لەوەی تێدەگەم کارەکە هەیە ڕابردووە و لە بۆ کاتی ڕانەبردووبی، لە بۆ کاتی چ کرد؟ بەڵێ بەرێ بۆ نمونە با ئەوتان بۆ ڕاستکەمەوە. ئەندە کەس خۆی مشۆش دەکا، بەسەر لەسەر لافیتەکی نووسرایە خوا لێ خۆش بوو، نییە؟ خوا لێ خۆش بوو فلان دەکەنە هەرا جائیز نییە بنووسی خوا لێ خۆش بوو، دەبی بنووسی خوا لێ خۆش بێ. لۆ کاکە ئەم سوزانم خوا لێ خۆش بوو یان خوا لێ خۆش نەبوو؟ کاکە وان نییە، طبیعیە. کو مامۆستا طبیعی برێ خوا لێ خۆش بوو؟ هاچم یەکێک لە بەکارهێنانەکان، یەکێک لە بەکارهێنانەکانی فعلی ماضی لە بۆ دوعا لە کوردیش و لە عەرەبیش. لە بۆ چییە؟ دوعا. یعنی ئێستا بۆ نمونە ئەوە طبعا لۆ ئێستا دێم لەسەر کەمەکەی دەینمەوە لەبەرەوەی عموما دیارە. ذهب محمد، محمد چ بوو؟ دەڕوایان ڕۆیشت، ڕۆیشت. جاء محمد، محمد دێیان هات. ئەکلت الطعام، خواردنم خواریان دەخۆم، خواردم خوارد، تەواو خوارد، هەموو فعل ماضیە وەنیە؟ نمت كثيرا، زۆر خەوتم. نمت كثيرا فعل ماضیە. إذن هەموو کاتەکە ڕۆیشت. بەس ئەمن دێم نمونە لەسەر شازەکەی دێمەوە. مثلا رحم الله، رحم الله أباك، یعنی چه؟ ڕەحمەتی خوای لە بابت بێ، خوا ڕەحم بە بابت بکە. باشە؟ یان غفر الله لأبيك. باشە. ڕەحیمە بێزەحمەت، ڕەحیمە چه فعلەکە؟ عفوا فعل ماضية. زي الرحيمة قبل كم كردي بالضبط يعني چه؟ يعني خوا رحمي ببابت کرد. خوا رحمي هم سوزان خوا رحمي فيك اليوم. بابا ليرة ما دام فعل ماضي لقل لامي الله لقل لفظ جلاله الله ورب وانا بيلبو دعاء وهم زاري قاعدة دم بولينو كان كزور إيشان بيه بولينو بولي هشت بيان ظلمته دەڵێم ئەگەر فعلی ماضی لەگەر چه هات؟ لەگە الله و ڕەبی هات لە بۆ چییە؟ لە بۆ دوعایە. دوعاش زەمەنەکەی مستەقبەلە، یعنی خوا ڕەحمی پێ بکا. لێ کە دەڵێن لە سەلافتەکان دەنووسێ خوا لێ خۆش بوو، تخوا ئەگەر یعنی ئەو کەسانی کە دەڵێن نابی جائیز نییە، یعنی ئەو نەفەری کە لافیتەکەی نووسیە ساحێبی مردیەکە، هەردووشیان بینە، ئەوەی لافیتەکەی نووسیە ساحێبی مردیەکەش کە ئەمری پێکردی بینووسی. باشە کاکە بێ زەحمەدان گۆ دەزان بابتان، خوا لێ خۆش بوویان، خوا لێ خۆش بوویان، دەرێن چ؟ تخوا ئەگەر ئینسان ئەوەندە ئۆقرێ هەبی دەرێ چ؟ دەرێ چ؟ ها؟ دەرێ چ دەبرێ؟ دەرێ سوزان ناوڵە نازانم خوا لێ خۆش بوو. ئەج لۆ نووسیت خوا لێ خۆش بوو؟ نا، ئەوە عادەتە کە کەوها ڕۆیشت. پێ پێویست ناکە، یعنی بەلاغەتەن بەڵێ دەکرێ بەکاربینم، مادەم دەکرێت طبیعی، یعنی هیچ ناکە خۆم مشەویشکەمە لای جائیز نییە. بەخوای ئەدە زۆر شتەکەی گەورە دەکەن. باشە رحم الله أباك، خوا لێ خۆش بوو. والله خوا لێ خۆش بوو، وا بوو، یعنی خوا لێ خۆش بوو، دوعایە لە بۆی دەکەی. وهو مبني دائما. هو فعل ماضي چییە؟ قلت ما فعل ماضي دائما مبني. باشا إذن أو فعل ماضي ما فعل ماضيش چەند حالەتی هەیە بیناکردنی؟ مبني على فتحة ومبني على ضمة، مبني على خوي مبني على الفتح والضم وال بس أم دانوسم فتحة وضمة وانا قيناك هاتيكا. استغفر الله ئەلیف. واو. واو. مبني للمجهول. ئەزا تخوا یعنی ئەگەر مبنی للمجهولیش بی دەرێ مبنیە لەسەر واو لەبەر مبنی للمجهولە بێ زەحمەت. اسماعیل چم گوت برێ بەرێ. کوێرە کاکە سکوونە سکوونە هێوار. نا دەتانزانی باشە کاکە. باشە فەتحەمان هەیە ضەمەمان هەیە سکوونمان هەیە. فعل ماضی دەڵێی مەبنیە لەسەر فەتحە مەبەستم کام پیتی فەتحەی لەسەرە یەکەم یان کۆتا؟ کۆتا. کە دەڵێم مەبنیە لەسەر ضەمەی کام پیتی ضەمەی لەسەرە؟ ئاخیری. ئاخیری سکوون لەسەرە. یعنی تەمشای کۆتا بەس مامۆستا ئێستا من قەیناکە فعلێکم لە بۆ بینیەوە مەسەلەن دەڵێم کەتەبە. ئەو فعلە مەبنیە لەسەر چێ؟ فەتحە. ئەوە دەبینم. باشە باشە ئەوە کەیفت پێ دێ ڕەمەزان بێ. بەڵام مامۆستا ئەمن کەنجینێ بزانم مەبنیە لەسەر فەتحە و کەنجینێ بزانم مەبنیە لەسەر ضەمە و سکون وەنیە؟ زۆر زۆر سەهلە کاکە زۆر سەهلە ئەگەر سەهل نەبی شەرح ناکەم درێژەی پێ نادەم. کاتێک دەزانین مەبنی لەسەر فەتحە ئەگەر بێت و ئیذا لم يتصل به شيء یعنی ئەگەر هیچی پێوە نەنووسابوو خوا بە عەرەبی دەنووسم ببورن إذا لم يتصل به شيء ئەگەر هیچی پێوە نەنووسابوو لەو وەچی تر کاکە بە زۆربەی وایە كتب درس فتح نظم مثلا ونيا قرأ درس مثلا إلى آخره ذهب رجع جاء ونيا قال باع نام هەموو هیچی پێوە نەنووسا لۆ هەمووی مەبنیە لەسەر چ ئەو فعلانە هەمووی لەسەر مەبنیە لەسەر فەتحی باشە ئەوەیە دوو. إذا اتصل بچی؟ اتصل ب تاء التأنيث الساكن. إذا اتصل بتاء التأنيث الساكن أو تاء التأنيث تاء جنان في ونسي يعني تاء مي لا بيري مخام النبي باشا طبعا نيتي ونبو. إذا اتصل بتاء التأنيث الساكنة تاء تأنيث ساكنة إعرابي بس علامتك لويك أو فعل بزاني چه كرديتي؟ کچ کردیتی. ئێستا کاکە کەتەبەکەی کە تازە نووسیم باشە بۆ نەکسە کاکە ئەوە دەڕەسە دەڕەسە دەرسی کرد وەنیە؟ کوڕ کردیتی. ئەو دەرسی کرد ئەو چێ کوڕە بەس کوبرێم کاکە ئەحمەد نا مەحەم ئەوە فاتیمە باشە دەیبرێم چ؟ دەڕەسەت. مامۆستا بەڵێ ئەدی نەتگوت ئەتوو حەڕەکەی ئاخیری فعلەکەی چ بوو ئەوەیە ئەدی ئەوە نییە کۆتایەکەی سکوونە ئەوە لۆ دەرێی چ نییە ئەوە بەربوونەوەی لەوانەیە بیستەمی بی ئەوە لۆ دەرێی مەبنیە لەسەر فەتحەی وتوو نییە کۆتایەکەی سکوونە وەڵامەکە چێ لەو وەڵامەی دات وەکو مامۆستایەک وەڵامە چییە؟ پێ بزانی مێ بەڵێ باشە باش ئێ باشە ئاخری فعلەکەی نییە و لۆ نییە لۆ لۆ نەمگوت فعل ماضی مبني على السكون لۆ گوت مبني على السكون فتح ها. لەبەر ئەوەی حركات و زائدات و ضمائر شتن حساب ناکەین. بالضبط زیادات حساب ناکەین. بێزەحمەت ئەو تاء پێی دەرین ئەصلی فعلەکەی لەگەر فعلەکەی هەر بەخۆی لەگەری لەدایک بووە؟ ناوەڵە لەگەری لەدایک نەبووە. ئەو تاء زیادە ئەو تەوەستی خۆی دەڕەسە. ئێ آخر پیتی ئەصلی فعلەکە کامە هەوە؟ آخر پیتی ئەصلی کامە هەوە؟ سین. سینەکە بێزەحمەت چا حەڕەکەی لەسەرە؟ فەتحە. کە فەتحەی لەسەرە لۆیە دەرم فعل ماضی مەبنیە لەسەر چێ؟ مبني على الفتحة. باشە لۆیە آخر پیتی ئەصلیەکە لە فعلەکەیدا ئەو حسابە ئەوە تەنها لێرە نا لە هەموو ئیعرابکردنی ئیسم و فعل و هەمووی چ حسابە لە بۆ ئیعرابکردن دەرمیاڵە ئیعرابی کە کە پیتی ئاخری کەلیمەکەی ئەصلیەکە. زیادە و میادەی لێکەوە ضمائر و مەمائر و جێناوی لێکەوە چ زیادەی پێ نووسا لێکەوە ئاخیر پیتی فعل ئەسلەکەی مامۆستا کو بزانم ئەوە وردە وردە سەبرە چ ببم باشە؟ دەکەواتە ئەوە دوو سێمیان سێمیش هەیە کورە چارەمیش هەیە والله وابزانم نازانم. إذا اتصل بچی؟ ئیگە اتصالی کرد بە چ؟ پەیوەندی کرد بە چ؟ ها تو برێ. خەیوە ئۆزا شڕ. ئەلیفی اثنین برام. ئەلفی دوو کەسی. یعنی ئێستا ئەلیفی اثنین لە بۆ دوو کەس ئەگە برێم دوو کەس ئەو ئیشەیان کرد. ئەو ئەلفە دەستۆ سەر هەردووکیان. کا بێنە بێ زەحمەت. چ چ چ چ گوتخوا لە دەی دەرچوو؟ ئێ دە باش. ئێ کاکە ئەو دەرەسەی برێم دوو کەس دەرسەکەی کرد دەبتە چ؟ دارەسا. بێزەحمەت حەڕەکەی سینەکەی گۆڕا؟ نەخێر دارەسا لەبرێ پێش فەتحەی قاعدەیە پێش فەت پێش فەتحەی کورە پێش ئەلیفی بورە پێش ئەلیفی 100% دایمەن چییە؟ فەتحەیە یعنی ئەوە گومان لەوەی دانیە قاعدەیەوە ئەلیف دایمەن ساکنە پێش خۆی فەتحەی ئەوەی قاعدەیە تەوا دەکەواتە دەکەواتە دارەسا پێشە خۆی فەتحەیە ئەوە دارەسا پێش ئەلیفەکەی فەتحەیە مەبنیە لەسەر فەتحە ئەگە برێم دوو کچ دەرسیان کرد دەرێم چ؟ بەڵێ مامۆستا دەڕەسەتا شتی وا هەیە بەرێ شتی وا هەیە. بالضبط ئافەرین ئەوە مامۆستا تەبان بۆ هێندە غەریبە دارەسەتا دارەسەتا ئەدی ئەو تا کاکە ئەو تا لە بۆی کە بزانی ئەو دوو ئیشی کەسەی کە کردیان چنە هەردووشیان مێنە ئەو ئەلیفەش لەوەی بزانی چەندن دوو کەسن ئێ مەبنیە لەسەر چ؟ تەمشای پیتی چێ دەکەم؟ تاءەکە یان ئەلفەکە یان سینەکە؟ ئاخی پیتی فعلەکە ئەسڵیەکەی سینەکەیە فەتحەیە مەبنیە لەسەر فەتحە دەکەواتە کورت و مختصر کەنجینێ فعلی ماضی مەبنی دەبی لەسەر فەتحە کۆتایەکەی دەبتە فەتحە مامۆستا یەکەمیش دەگە هیچ پێوە نووسابوو سادە یەک دوو ئەگەر بێت و لە بۆ چێ بوو فعلەکە لە بۆ مؤنثی بوو بەڵێ لە بۆ مەی بوو ئەوە لە بۆ هوەیە ئەوە لە بۆ هیە مثلا جاءت فاطمة. أها. هسه بريم أجا بريم. جاء محمد. أدي محمد لازم بكم فاطمة دبتته جاءت فاطمة. ها؟ ها؟ بالضبط. وأجر لابد كسجب ألف اثنين. درسا ودرستا. تمام؟ ألف اثنين. لبور كامل شام كاربين طو أو مبني لسر. شتێکی کەمان هەیە پێویست ناکە جارێ باسی کەم. ئەو نونێک کە ئەو نای کە دەبتە مەفعول بهی دە ضربنا ئەوە جارێ لێ گەڕێ. لەبەری لە مەکتەبیش ناخوێندرێ. لەبەری لەگەر نای فاعلەکەی سکوونەکەی تێکەر دەبی. پێویست ناکە. لە ضمائری دەخینن. خەمتان نەبی لە بۆتان ڕەت نادەم بەس لە ضمائری دەخینن. باشە. چی کە مامۆستان؟ بابا ضمائرەکان خۆی هەر بەخۆی کە مەسەلی کە دەرین فەتحە و ضەمە و سکوون و ئەوانە بەهۆی ضمائرەکانەوە لێدی. هیچی دینە. باش. فەتحە بەس فەتحە شتێکمان هەیە ملاحەزەکمان هەیە لە فەتحە عام. هەمووی فەتحەکان هەمووی دیارە؟ جاروا دیار نی. بالضبط. دەکەواتە لقەتی لە فەتحەی دەکەیەوە یان دەتوانی بری مەبنی لەسەر فەتحەکەی دەکەمە چەند بەش؟ دوو بەش. فەتحەی چ و چ؟ مقدرەمان هەیە. ئەوە ئەوانەش چنە؟ ئەوە چ مامۆستا ئەحمەدی با سەرەکانی ڕەنگکەم جوانە. ئەوە خۆم دەمزی کەیفم پێ دێت طبعا ها. وان مەرێت کەیفم ئەم نشی. لا ئەرێ وەڵا جارێ تاقەت نییە. ظاهرە کاکە لێگەڕ ئەوە کابرا ئەوە. فەتحەکەیان ظاهرە دیارە وەچی مەسەلەن تەمشا کاکە و فەتحەی دیارە یان نە بە دیار کەت یان نە ظاهرێ تۆ ئاه مقدرە چێ کاکە زۆر زۆر یەک ملاحەزەیە یەک لەوێ باسم کرد یەک ملاحەزە جاری وایە فەتحەکەم مامۆستا مقدر یانی چ؟ مقدر یعنی تقدیر کرا. تقدیر دەکرێ یانی دیار نییە بەس ئەم دەزانم هەیە تێگەیشتی؟ یانی ئێستا لۆ فەرەزنا ئەوە ئەو مساحەیە ئەو مساحەیە خۆی لە خۆیدا بوونی هەیە ئا ڕاوەستێ با هەر بە جدی تەطبیقاتە چی بکەین ئەوە ئەگە بینمە ئێرم یا ئەو شتە چی بچکەتەوە گەلە گەورەیە ئەها ئە ئەو قەلەمە ئێستا ئەو قەلەمە دیارە بێ زەحمەت دیار نییە ظاهر نییە ها بەڵام تەقدیری هەیە یان نا تەقدیری دیار دەزانم هەیە بە چ زانم ئۆتا هەیە بەس دیار نییە لێ ئەوە چی ئێستا مقدرە قەلەمە مقدرە تەقدیری لە بۆ دەکەم کە ئەوتە مقدرەکە لێرێ لە لای دڵتە وەنیە بالضبط وەچی فەتحەی مقدرەکەی وەچی فەتحەی یعنی فەتحەکە هەیە بەس دیار نییە یعنی ئێستا وەچی چ مەسەلەن دەرێم قضا قضا یعنی چ حکمی دا قەزاوەتی کرد لە ناوی برد بەو معنایانە دێ یانی بەسەری برد باشە ئەو بەو معنایە دێ قەضا بێ زەحمەت کۆتایەکەی چییە؟ ئەلیف ئەلیفە ئەلیف حەڕەکەی قەت لەسەر بە دیار دەکەوی؟ نابی دایمە ساکنە ئەو فەتحەیە فەقیرە قوڕ بەسەری لێرە هەیە خۆ ها لێ بە سۆر دەینووسم خۆی بە خۆی خۆی لە خۆیدا لێرە فەتحەکە هەیە بەس لەبەرەوەی ئەلیفە خۆی شاردیتەوە بە دیار ناکەوی دەری کاکە ئەلیف ناتوان بە دیار کەوم بەس هەیە یان نا ئا هەیە خۆی کردە ئێرە باشە ئا وەڵای ئەوەم جاری خۆم دەنووسم جارێکم نییە ئێ تمام قضاء إذن وچی دیکە دعا دوعای کرد دعا ئەو تسکونە دعا دەتوان برێم دعا دعا ها فتحە چی بۆ زیاد کەم ئەوها دەبی دەبی نابی نا دعا ها فتحە نابی لۆیە مادەم نابی ئەوە فتحەکە چی لێ دێ دەشاردێتەوە هەیە لێرە بەڵام شاردێتەوە لێ دەرم چییە ئێستا ئەوە فعل چییە مبنیان معربە مبنیە مبنیە لەسەر چ ئێکا فتحە دیار نییە خمام سەو کۆتایەکەی ئەلیفە دەبتە فەتحەی مقدرە تەواو تەواو کۆتای پێدەینی انشاءالله حالەتەکانی تری فعل ماضی دەستەچکە دەینە سەرێ والسلام عليكم.